گۆڕەپانی سەنتەری ڕاوێژکاریی عەلی کەمالە لە سلێمانی، نەخۆشەکان بە بڵاوی دانیشتوون، ڕێنماییە تەندروستییەکان بە تەواوەتی جێبەجێ دەکرێ، ئەمەش ئەو وێنەیەیە کە دەبێ لەمەودوا لە هەموو فەرمانگە خزمەتگوزارییەکانی تردا بگیرێتە بەر. ئێمە وەکو سەنتەری ڕاوێژکاری عەلی کەمال لە فەرمانگەی تەندروستی سلێمانیەوە کە پێمان ڕاگەیەنرا وردە وردە ئیتر ئەبێ دەست کەینەوە بە ژیان باشە بەڵام ئێمە چیمان کردووە ئیمڕۆ دووەم ڕۆژە لە سەنتەرەکەمان مەمنونی هاوڵاتیانین دەستی هاوڵاتیان ماجەکەین کە ئەوەی زۆر پێویستی بە ناو خەستەخانە نەبێ نەیەت چاوی هاوڵاتیانی شارە خۆشەویستەکەی خۆم ماچەکەم کە الحمدللە ڤایرۆزەکە لای ئێمە ئەوە نەبووە ئەویش بە هەوڵ و ماندووبوونی ئەوان بووە کە ئەوان لە ماڵەوە ماونەتەوە و ڕێنمایە تەندروستیەکانیان جێبەجێ کردووە بەڵام ئەگەر بێت و ئێمە لەم هەفتەیە دائیرەکان بکرێتەوە خەستەخانەکان بکرێتەوە بە وروژم هاوڵاتیان بێنە دەرەوە بەڕاستی وەبزانین هیچمان نەکردو ئەگەڕێینەوە بۆ خانەی سفر. ئاماژەکانی دەستپێکردنەوەی ژیانی ئاسایی لە شەقامەکان دەرکەوتوون، خەڵک دەیانەوێت بەدوای ژیان و گوزەرانی خۆیاندا بڕۆن، پزیشکێکیش دەڵێت دەبێ بۆ لەمەودواش هەر هەمان ئەو ڕێکارە تەندروستیانە جێبەجێ بکەن کە تەندروستی بۆ پاراستنی هاوڵاتیان لە ماوەی ڕابردوودا بڵاوی کردووەتەوە و نابێ لەمڕۆوە خەمساردانە مامەڵە بکرێت. ان شاء اللە ئەم وەزعە وردە وردە وا دیارە بەرەو ئەوە چێ شتەکان وردە وردە یارمەتی خەڵک بگرێ و ژیان بەرەو ئاسایی بوونەوە بڕوا بەس ئەمە ئەوە ناگەیەنێ کە ئەم دۆخە 100% کۆنترۆڵ کراوە و مەترسی نییە جا بۆیە پێویستە هاوڵاتیان یعنی احتیاطات و ئاگاداری خۆیان هەر بکەن ئەو شتانەی کە لە مودەی ڕابردووە کردویانە زۆر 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 زەڕورە کە بەردەوام بن خاصەتەن نزیک بوونەوە لە یەکتر قەرەباڵغی و کە چیتە شوێنی شت کڕین و ئانە ئاگاداری خۆیان بن دەستکێش و کەمامە بەکار بێنن. هەموو هۆشداریەکانی ڕابردوو بۆ ئەوە بووە کە مرۆڤایەتی لەم ڤایرۆسە بپارێزرێ، بۆ لەمەودواش دەبێ هەر هەمان شێوازە ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکرێت.